وەرە تاڵ. ئاخ سەرم. وەرە بارۆز دانیشە وەرە. ئۆف. چۆ لە من ڕابگرە. کەسی بێگانەمان لەکن نیە. زەمینە. بە خۆت دەزانی دختۆری دنیایمان هەموو پێ کرد گوتیان عیلاجی لەکنەمان نیە. ئەوە بردمانە کن مامۆستای ئاینیش مامۆستای ئاینیش سەری سوڕما گوتی دیارە ئەوە زەمیری مورتاح نیە. بابەکەی خۆم برایەکەم ڕاست و ڕاست پێمان بڵێ ئەتوو ڕۆژێک لە ڕۆژان غەدرت لە کەس نەکردی ها؟ برام ئەتوو ها لەم ڕادەمینی ئەم کەی لێ پیاوی ئەومە غەدر لە کەس بکەم؟ بەهروز گیان باش فکر بکەوە بزانە لە زەمانی گەنجایەتیت پارەی کەست نەخوارد یا قەرزدار نی؟ نا شتی وا نیە هیچ. بابە بە باشی فکر کەوە ڕەنگە بەو زمانەی تۆ خەڵکەک توشی دەردەسەریەکی بووە بەڵایەکی بووە دە فکر کەو بەهرۆز خۆت ڕزگار کە لە وەزعی براکەم. کورە برام داک و بابم بە جوانترین شێوە ئەماویان پەروەردە کردیە. ڕاست دەکەی. خوایان پەروەردە کردین ڕۆژێک لە ڕۆژان قسەی خراپ لەسەر هیچ کەسێک نەکەی. ئێ دە باشە قسەکانت تەواوە تەواو بەس فکر کەوە فکر بەخوای هەوکە شتەکت هە بە خەیالی دادێ دە فکر کەوە دەی. شتەکی وام بە خەیاڵی دانایە نازانم نا. دەی بەهروز گیان جوان بیر بکەوە بزانە هیچ شتێک نییە؟ هیچ شتی وا نییە. بەهروز فکر کەوە براکەم دەی دە دەی. با. دە بیڵێ دەی. شتەک هەیە. کەسێک هەیە دەبی بە زووترین کات ماری ببینینەوە. سلام علیکم. علیکم السلام. خوشکەکەم ئێرە مالی خەجزخانە؟ بەڵێ ئەمە خەجزخانە. ڕێ هەیە بێنە ژۆرێ؟ لۆ خێر. وەڵاهی ئەوەی ڕاستی بابەتەکەیە دەمانەوێ لە بۆتی باس بکەین. بابەت؟ بابەتی چ؟ لە تو ڕێمان بدە بێینە ژۆرێ هەموو شتەکی دەزانین. بەخوا کاکە ناتوانم بتکەمە ژوورێ لەبەرئەوە هەر خۆم و کچەکەمین. هەر خێرە خێرت دەگاتێ. ئەخە چ بووە کاکە چ بووە؟ دە باشە زەحمەت نەبێ ئەتوانی وەرم داخ کەسەکەیە نە ئەو سەیارەی دەیناسی یان نا. چێیەوە؟ دە تو وەرە مەترسە با. بیمە چێندەر کاکە خە بیمە چێندەر. کەسەکەیە نە ئەو سەیارە بەس دەبێ تەماشەکەی داخۆ دەیناسی یان نا. دە وەرە. دە وەرە خوشکەکەم. دە وەرە خوشکەکەم وەرە. تەماشەکە داخۆ ئەو پیاوەی دەناسی یان نا. ئەوە ئەوە بوو ماڵی منی وێران کرد ئەو نەفرەتێ بوو باشەنگو لە هاتی دەرێ کاکە چتان لەم نەوێتن. بەهرۆز ئەو ژنە باسی چ دەکات چ لەو ژنەی کردیە خاتوو خێرت دەگاتە ڕێگەمان بە با بێینە ژوورێ هەموو شتەکە لۆ باس دەکەین. خەدیج خان خەدیج خان خەدیج خان خەدیج خان تخوا ئارام بەوە لەناو کۆڵان هیچ ناوترێ ڕێگامان بدە بێینە ژوورەوە. وازم لێ بینن خوشکم وازم لێ بینن ئەو مجریمەی لابەن لە پێش چاوم. لە ڕێی خوای من هیچ ئیشەکم بەو مجریمە نیە بەس ڕێگامان بدە دوو دەقە بێینە ژوورەوە. بەخوای کاتت زۆر لێ ناگرم. زۆر باش. ئەتوو بڕۆ ئەوان بێن منیش دێم.